لەگەڵ ئەوەی ماوەی زیاتر لە حەوت مانگا بەهۆی ناتنی بەشە بوجەوە هەرێمی کوردستان ڕوبەڕووی قەیرانی دارایی بۆتەوە. لە ئێستاشدا بەهۆی تێکچوونی بارودۆخی ئەمنی عراق کەمی بەنزین و گرانی نرخی کاڵاکان سەری هەڵدا و بەشێک لە هاوڵاتیانیش دەڵێن هۆکاری تێکچوونی بازاڕەکانی هەرێم بە پلەی یەکەم پێنەدان و دواکەوتنی موچەیە بە فەرمانبەرانی هەرێم و دواتر ئەو شەڕ و پێکدادانەیە کە چەند ڕۆژێکە ناوچەکانی ناوەڕاستی عراقی گرتووتەوە. شێشەی کە بەنزین نەهاتن و بەنزین راگرتن و معاش نهاتن براستی و خلق سری لسر میا براستی هیواداری لە حکومت چارەسەری او خلق بکەن. اگرچی لەماوەی رابردوودا پەرلەمانی کوردستان لەسەر قەیرانی دارایی هەرێم کۆبوونەوەیەکی ئەنجامدا، بەڵام تا ئێستا ئەو قەیرانە بەردەوامی هەیە و گرانی پێداویستەکانی بازار و کەمبوونی سوتەمەنیش بە تایبەتی بەنزین قەیرانی دارایی هەرێمی قوڵتر کردوەتەوە. ئابووری هەرێم و نەگونجاندرایە کە ڕووبەڕووی شەڕەکی لە ناکاو ئەوها بیتن کە خەڵکەکی زۆر بێنە لای و ئەو کارەساتەی ئێستا ڕوودەداتن لەبۆ ئەو خەلکانەی کە ئاوارە بووینە ئەو شتە پێشتریش تارادەیەکی کەم ڕوویدا. هەرچەندە زیاتر لە حەوت مانگە قەیرانی دارایی هەرێم بەردەوام و لە پێشووتردا بەرپرسانی هەرێم ڕایان گەیاندبوو لە زووتری کاتدا ئەم قەیرانە چارەسەر دەکەن و موچەی فەرمانبەرانیش لە داهاتی ناوخۆی هەرێم دەدەن. بەڵام سەرۆکی لیژنەی دارایی و ئابووری لە پەرلەمانی کوردستان دەڵێت ئەم قەیرانە لەم ساڵدا چارەسەر ناکرێت و پێدەچێت خراپتریش بێت. بلایەوە ئاسان نەبێ وەزارەتی سامان سروشتیەکان سوتەمەنی گران بوو لە کوردستانە هەموو شتەکان گرانە بێت و خەڵکیش بەم بێ موچەیە و بەم دواکەوتنی موچەیە و شتیش گران بێت لە بازاڕ ئیتر ئابووریەکەمان سەقامگیرەکەی تێکەچی. من لێ ناشارمەوە ئەم ساڵ ئەم قەیرانە وا بە ئاسانی چارەسەر ناکرێت لەبەرەوەی بەغا پارەمان ناداتێت داهاتی ناوخۆی نەوت و بەبێ نەوت هەمووی کۆکەیتەوە بەشی خەرجی ئەم حکومەتە ناکا بۆ ئەم ساڵ. بەردەوامی قەیرانی دارایی و پێنەدان و دواکەوتنی موچە بە فەرمانبەران و لە ئێستاشدا کەمی بەنزین و گرانی نرخەکان لە بازاڕەکانی هەرێم قەیرانەکە قوڵتر دەکاتەوە و بەشێک لە شارەزایانی ئابووریش پێیان وایە لە کاتی سەرهەڵدانی قەیرانەکان چارەسەر و بنبڕ ناکرێن بۆیە قەیرانەکان دووبارە و چەندبارە دەبنەوە. هێرش قادیر، ئێن ئار تی، هەولێر.